ساوڕێن مایەکانی کۆمیسیۆن بن تا هەڵبژاردنێکی خاوێن و دوور لە سەرپێچی ئەنجام بدرێت و کەمترین سکاڵا و تێبینی لە سەر پرۆسەکە هەبێت. هەرچوار لایەنەکە داوایان لە کۆمیسیۆنی سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی کرد کاری جددی بکات بۆ دەرفەتی یەکسان بە لایەنە سیاسیەکان و کۆنتترۆلکردنی هەموو ئەگەر و گومانەکان لە تێکڕای پرۆسەی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان. هەرچوار لایانی بەشدار بوو لە کۆبوونەوەکە ڕێککەوتن لەسەر ئەم خاڵانە. یەکەم هەرچوار لە کۆک بوون ڕەخنە و تێبینیەکان بەتەنها ئاراستەی دەسەڵات بکرێت کە لە ماوەی 27 ساڵی بەڕێوەبردنی کوردستان نەیانتوانی و ئەدایەکی شایستەی خەڵکی کوردستان بکەن لە خزمەتکردن و کەمکردنەوەی قەیرانە جۆراوجۆرەکانی هەرێمی کوردستان. دوو هەماهەنگی لە نێوان هەرچوار لایەن دەبێت لە چاودێریکردنی پرۆسەی هەڵبژاردن تا ڕۆژی دەنگدان و جیاکردنەوەی دەنگەکان و ئەنجامی کۆتایی ئاشکرا دەکرێت. بۆیە داوا لە هاونیشتیمانیانی ئازیزی کوردستان دەکەین بۆ پەڕی تواناوە بەشداری لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بکەن و نوێنەرە دڵسۆز وڵاتەقینەکانتان بنێرن بۆ پەرلەمان تا داکۆچی لە ماف و خواستەڕەوەکانتان بکات تا پرۆسەی هەڵبژاردنەکان بە شێوەیەکی خاوێن بەڕێوە بچێت و دوور بێت لە تەزویر و دەنگدانی نایاسایی. سەرکەوتوو بێت ئێرادەی خزمەتکردنی خەڵکی کوردستان. بزوتنەوەی گۆڕان، کۆمەڵی ئیسلامی کوردستان، یەکگرتووی ئیسلامی کوردستان، بزوتنەوەی ئیسلامی لە کوردستان 15 نوی 2010 هەولێت بەخێ تاکە گرنگتیەکە ئێمە باسماکە لەو جەلسەیە ئەوش ئەوەیەکە هەماهەنگی ئەو چەند حیزبانە کە لە دەری دەسەڵاتن هەماهنگێکی باش بکرێ وەهانی جەماوەر بدرێ هەرێکی جەماوەر و ئەندامانی خۆی بدات بەردەوام بوون و وە چوونی خەڵک بۆ سەر سندوق زامنی ئەوە دەکرێت کە انتخابێکی باش و پاکوە نەزیه ئەنجام بدرێ. ئەگەر نا ئەو سوڵتە و دەسەڵاتە ئەگەر لە توانایە هەبێ هەوڵەدا تا 100 ساڵی تریش بمێنێتەوە. بەڵام زامنی سەرکەوتنی ئەو انتخابە زیادبوونی ڕێژەی بەشداری خەڵکی هەرێمی کوردستانە کە تاکە پرۆسێک لە دنیادا ئەمڕۆ خەڵک لێوێ بگاتە هەدەف و ئامانجەکانی خۆی بریتە لە هەبژاردن. شتی تر لەم وڵاتانی دەوروبەر تاقی کراوە بەڵام بێزگە لە انتخاب و بێزگە لە سنوۆکانی دەنگدان هیچ شتێکێکدا نانەکرێتەوە. بۆیە داوامان لە خەڵکی کوردستان ئەوەیە بەباشی بەچاشی بە قەرەباوغی بچن دەنجی خۆتان بدەن وە کوردستان ئیشەڵا لەسەر لێواری گۆڕانکاریشی گەورەیە بە شەرتی ئێوە بچن دەجی خۆتان بدە.